بێگومان پرۆژە کە تو کاتێک پرۆژەیەک پێشکەشەکەی، پێویستت بە چەند بنەمایەکی سەرەکی هەیە بۆی کە بتوانیان پرۆژەیە لە داهاتوە پرۆژەیەکی سەرکەوتوو بێ و لە زۆربەی سێکتەرەکانی پرۆژەکەیا سەرکەوتن بەدەست بهێنی. ئەو ڕێگایانە چین کە تۆ بتوانی پرۆژەیەکی سەرکەوتووی پێ بەڕێوەبەری؟ بنەماکان چین بۆ داڕشتنی پرۆژەیەکی سەرکەوتوو و ئەو هەنگاوانە چین کە قۆناغ بە قۆناغ تۆ لەگەڵ پرۆژەکەیا دەڕۆیت بۆ ئەوەی دواجار بتوانی پرۆژەیەکی ئامانجدار و سەرکەوتوو بەدەست بهێنیت؟ ئەم بابەتە لەگەڵ هەریەک لە بەڕێزان سۆران حەمە سەعید مامۆستای زانکۆی بەشی کارگێڕی پرۆژە دەکەین، هەروەها ئەوین سەباح کە خوێندکاری قۆناغی چوارەمە لە بەشی پرۆژەکان و هەردووکیشیان بەشدار بوون لە داڕشتنی کتێبێکە. بەخێر بێن. بەیانیتان باش. بەیانیتان باش کاک ڕەنج. با کاک سۆران بێینە لای تۆ یەکەم جار. چۆن بیرۆکەی ئەم کتێبە هات بە مێشکتانا و ئەوەی کە لە چوارچێوەی کتێبەکەیایە زیاتر ئاماژەیە بۆ چ شتێکی پڕۆژە؟ دەست خۆش بێ و زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. نەورۆزیشتان پیرۆز بێ. لە جەنابیشم لە هەموو لایەک پیرۆز بێ. زۆر سوپاستان ئەکەین. بیرۆکەی وەرگێڕانی کتێبەکە یان دروستکردنی چەنەڵی بابەتێک سەبارەت بە کارگێڕی پڕۆژە هەر لەو کاتەوە بوو کە ئێمە وەکو مامۆستا لە ناوەندەکانی خوێندن زۆر جار گرفتی ئەوەمان نەبێ کە خوێندکار زمانی خوێندن کە زمانی دایکی نەبێ، بۆ نمونە لە زانکۆکان بە زمانی ئینگلیزی، بە زمانی عەرەبی کەوانە ئەخوێنرێت، زۆر جار ئەبێتە شتێکی ناچاری بۆ خوێندکار، بە تایبەتی بۆ ئەوانی کە زمان باش نازانن. و زۆر جاریش بابەتی خوێندن بابەتێکی ڕۆتینیە، خوێندکار حەزی لێ ناکا. بۆیە ئێمە لە کۆلێژی بازرگانی بەشی کارگێڕی پڕۆژەکان هەر لە سەرەتاوە ئەمەمان لا دروست بوو کە خوێندکار ئەگەر ئەو بابەتە بە زمانی خۆی تێی نەگا ئاستەنگی زۆر بۆ دروست هەبێ لە کاتی جێبەجێکردنا، چونکە بەشەکەی ئێمە جیاوازە لەوە چێ لە بەشە زانستیەکانی تر، چونکە ئێمە لە قۆناغەکانی سێ و چوارە زۆر گرنگی بە لایەنی پراکتیکەکەین، بە تایبەتی خوێندکار کە بەرەو لە قۆناغی چوارە پڕۆژەی توێژینەوەی خۆی یانی بڵێین پڕۆژەی دەرچوونی خۆی ئامادەکە، پێویستە پڕۆژەیەکی کرداری بێ. بۆ ئەو مەبەستە ئەمانزانی کە خوێندکار گرفتی هەیە لەسەر بنەماکانی دروستکردنی پڕۆژە و بنەماکانی چۆنیەتی دەستپێکردنی پڕۆژە هەتا قۆناغی final و کۆتایەکەی. بۆیە ئەو بیرۆکە لەو کاتەوە دەرفەتمان بۆ ڕەخسا، بە تایبەتی لە کاتی کۆرۆنا. من بیرۆکەکەم هەبوو، بەڵام بۆ خۆت ئەزانی هەندێک پڕۆژە کە بتەوێت جێبەجێی کەی پێویستت بەوەیە کە بە تیم بیکەی، باوەڕم بەوە هەبوو. بۆیە لەگەڵ دەستەیەک لە خوێندکارەکان، ئەوانەش بۆ خۆیان لە بوارەکەیا سەرکەوتوو بوون و دەستپێشخەریەکەیان قبوڵ کرد و بوو بە پڕۆژەیەک کە لەگەڵ ئەو خوێندکارە بەڕێزانە، هەمووشیان لە یەک قیسم نین، بۆ نمونە ئەوین خان و شنیروێ خان لە بەشی پڕۆژەکان، بەڵام سایۆن خان لە IT، ئەوی تریان لە مامۆستا سۆران بڵێن لە دارایی و بانک. عەفو. ئێمە بێگومان ڕۆژانە ئەوە بەرێکەوتنمان هەیە لەگەڵ ئەوەی کە کۆمەڵێک پڕۆژە هەیە جێبەجێ ئەکرێ. بەڵێ. هەندێک جار پڕۆژەکە ئەبینین مەسەلەن کێشەیەکی تیایە، هەندێک جار پڕۆژەکە ئەبینین مەسەلەن کەموکوڕیەکی تیایە، یاخود پڕۆژەکە بەدڵی ئێمە نییە. ئێوە لەم کتێبەیا چۆن ئەو هۆکارانەتان خستۆتە ڕوو بۆ ئەوەی کە پڕۆژەیەکی باش دەستەبەر کەین؟ یاخود پرسیارەکە ئەوە بێ ئێمە چۆن ئەتوانین بینە خاوەنی پڕۆژەیەکی باش؟ بەڵێ، هەموو ئەو قۆناغانی کە پڕۆژە پیا تێپەڕێ، پڕۆژەیەکی مامناوەند بێت یان پڕۆژەیەکی بچووک بێ، هەنگاوەکانی دەستپێکردنی هاوشێوەی یەکترین، بەڵام چۆنیەتی بەڕێوەبردنەکەی جیاوازە. یانی ئەگەر کەسێک بڵێین پڕۆژەیەکی تاکەکەسی هەیە، بەڵام کۆمەڵە کەسێکیش پڕۆژەیەکی هاوبەشیان هەیە. ئەزانی لێرەیا ئەو قۆناغانەی کە تۆ پیا تێپەڕی بۆی کە پڕۆژەکەت هەڵسەنگاندنێکی جدی بۆ بکەی لە قۆناغی بۆ نمونە بیرۆکەی پڕۆژەکەیە، قۆناغی پلاندانانی پڕۆژەکەیە، قۆناغی جێبەجێکردنی پلانەکانتە، قۆناغی کۆنتڕۆڵینە، قۆناغی بەدواداچوونە، کۆتاییشا feedback ی هەموو process ەکەتە. ئەمە بۆ هەموو پڕۆژەیەک وەک یەکە. چونکە بەس بۆ لە پرۆژەیەکا سەرکەوتووە بێ لە پرۆژەیەکی ترا سەرکەوتوو نیە. پرسیارەکەت زۆر بەجێیە. ئێمە هەتاوەکو ئێستا یەکێک لەو گرفتانەی کە بە بنەڕەتی هەتا ئێستا هاتووە، ئەو کەسانی کە دێن پرۆژەیەک پێشکەش ئەکەن بە حکومەت بۆ ئەوەی کە مۆڵەت وەرگرێ یا خۆی پرۆژەیەکی هەیە و ئەیەوێت جێبەجێی کا بۆ ژیانی خۆی، لایەنی. لایەنی زانستی پرۆژەکە بە تەواوەتی ئیهمال ئەکرێ، زۆر جار بیر لەوە کاتەوە ئەیەوێ لە فڵان کەس بچێ ئەو سەرکەوتوو بووە. ئەزانی دراسەی جەدوا گرنگترین خاڵی دەستپێکردنی پرۆژەیە کە ئێمە لێرە لە PMP زۆر بە وردی ئاماژەمان پێداوە. تۆ ناکرێ وەکو ئەو سەرکەوتوو بی لە کاتێکا کاتێ ئەو دەستی پێکردووە هەموو ژینگەکە بۆ ڕەخساوە. بۆ نمونە ئەگەر ئێمە بمانەوێت لە جادەیەکا دوو پرۆژەی ئوتومان هەبێ یەکێکیان سەرکەوتووە بێ سەرەتا ئەوی تریان کە دەست پێ ئەکا ژمارەی ئەو کەسانی کە لەو جادەیە یان لەو گەڕەکە یان لەو شوێنە کە ئەیانەوێ سوود لەو پرۆژەی ئوتووە یان لەو دوکانی ئوتۆ وەرگرن خۆ ژماری کەسەکان زیاد ناکە ئێمە هاتوین پرۆژەکەمان کردووە بە دوان کەواتە ئەو کاتە قازانجی سەر جۆر بڵێ لێرەیە تۆ کە دراسەیەکی جەدوات کرد ژماری دانیشتوان لەو شوێنە و ئەو کەسانەی کە ئەیانەوێ لەو پڕۆژەیە سوود وەرگرن یان بڵێین بەرهەمەکانی ئەو مارکێتە ئەو شوێنە سوود وەرگرن تۆ پێویستە لە دراسەی جەدواکە ئیشارەت بەوە بدەیت ئەمەندە کەس لەم project ە ئیسفادە وەرەگرێ کاتێک کە تۆ ئەیکەی بە دوان کەواتە قازانجەکەی دابەشە بێ لێرەیە ونکردنی لایەنی زانستی پلانی پڕۆژەکە هۆکارێکە بۆ ئەوەی کە لە دوو شتا سەرەکی فەشەل بێن یان پڕۆژەکەی نەگاتە ئامانج یەکەم کات دووەم تێچوون باش. چونکە بناغەی یان بڵێین دڵی هەموو پڕۆژەیەک بەڕێوەبردنی کات و تێچوونی پڕۆژەکەی. باش دەست خۆش مامۆستا با گەڕێمەوە لای بەڕێزێ ئەوین خانیش هەر خوێندکاری قۆناغی چوارەمە لە بەشی پڕۆژەکان تۆ چۆن بەشداریت کرد لەم کتێبەیە و لە وەرگێڕانی ئەم کتێبەیە و تێڕوانینی تۆشت ئێستا تۆ لە قۆناغێکای ئێشتا خوێندکاریت تێڕوانینی تۆ بۆ جیاواز بوو ویستت لە ئێستاوە کار لەسەرەوە بکەی کە پڕۆژەکان چۆن بێ؟ سەرەتا ئەم بیرۆکەیە هی مامۆستا سۆران بوو و ئێمەش وەکو خوێندکار زۆرمان پێ خۆش بوو کە بەشداری بکەین. لەبەر ئەوەی شتەکە اختصاصی خۆمانە و لە بواری خۆمانایە و زانیاری تەواومان هەبوو لەسەر بوارەکە و لەگەڵ ئەوەشا کاتێک سەرەتا ئێمە هاتینە زانکۆ و دەستمان کرد بە خوێندن هیچ زانیاریەکمان لەسەر بەشەکەی خۆمان نەبووە و سەرچاوەکان لەم بوارە زۆر کەم بوون. بە دوای سەرچاوەیە ئەگەڕێیت یان بە زمانی ئینگلیزی یان بە زمانی عەرەبی ئەهێنێت لەوانەیە ئەوەش قورس بێ بۆ خوێندکار کە بتوانێت لێی تێبگات یان ئەگەر بێوێت تێگەشتنێکی سەرەتای هەبێت بۆ بابەتەکە بەڵێ لەبەر ئەوە شتێکی باش بوو بەلامانەوە کە کتێبێکی وا دروست بکەین و تەنانەت ئەگەر بۆ خۆشمان هەرچەنە بۆ خۆشمان ئیسفادەی هەیە بەڵام بۆ خوێندکارانی دوای خۆمان حەزمان کرد سوودێک بگەیەنین. ئەم ئیشە وەکو مامۆستا ئاماژەی پێیا بە شێوەی گروپ کردوومانە لەگەڵ چەند هاوڕێکی ترمانە بەیەکەوە کارمان لەسەر کردووە و لە زمانی عەرەبیەوە وەرمان گێڕاوەتە کتێبی پێش ئەمە عەرەبی بووە. کتێبەکەمان دابەش کردووە و هەر یەکە و بەشی خۆی بەرکەوتووە و کردوومانەتەوە بە کوردی و بێگومان چەند جارێک خوێندنەوەمان بۆ کردووە و هەڵەچنیمان بۆ کردووە و پاشان تۆ پێت وایە کە لە ئێستاوە کە هەوڵەی بۆی کە لە بوارێکی گرنگی وەک بەڕێوەبردنی پرۆژەکانە شارەزاییت هەبێ یاخود بەشداری بکەیت لەوەی کە زانیاریەکان بۆ خەڵکی تریش بخەیتە ڕوو بۆ بواری پرۆژەکان پێت وایە لە ئێستاە ئاستی کەم و کوڕی لە پڕۆژەکانا لە چ ئاستێکایە وا تۆ هەوڵی بۆ ئەی ئەتەوێ شارەزاییت هەبێ ئەتەوێ بچیتە ناو بوارەکە ئەتەوێ کاریگەریت هەبێ لە کەم کردنەوەی کەم و کوڕێکان؟ بەڵێ پڕۆژەمان هەیە سەرکەوتووە و پڕۆژەشمان هەیە سەرنەکەوتوویان هەمانە هەر لە ئاستی خۆیان ئەمێنێتەوە پڕۆژەکە ناتوانرێت بەرەو پێش بچێت ئەتوانین بڵێن ئەم کتێبە وەکو یارمەتی دەرێک وایە ناتوانین بڵێن کە بۆ هەموو پرۆژێک یان بۆ هەموو کەسێک ئیلا سوود لەم کتێبە وەربگرێت چەنەها شتی تر هەیە سوودی لێ وەربگرێت بەڵام ئەم کتێبە وەکو یارمەتی دەرێک وایە بۆ کەسانی تر کە ئەتوانن سوودی لێ وەربگرن هەر لە چۆنێتی پلاندانان هەر لە چۆنێتی جێبەجێکردن یان چاودێریکردن واتە لە هەموو بوارەکانە ئەتوانێت سوودی لێ وەربگرێت ئەگەر لە یەک بواریشا بێت بتوانێت سوودی لێ وەربگرێت ئەوە زۆرە بۆ پرۆژەیەک کە بەرەو سەرکەوتنی بەرێت. بێگومان دەست خۆش مامۆستا سۆران بێگومان پرۆژەکان ئاستەنگ و گرفتیان یەتە بەردەم و دواجاریش پێویستمان بۆیە کە پلانێک هەبێ بۆی کە بتوانین ئەو ئاستەنگانە چارەسەر بکەین یعنی ئەگەر پرۆژەیەک ئاستەنگێکی لە نیوەی ڕێگا بێتە بەردەم ئەتوانین ناوی بنێین پڕۆژەیەکی شکست خواردوو یاخود نەخێر ئەگەر تۆ باست لەوە کرد لە سەرەتا بێ پلانە هەبێ کەواتە ئەگەر لە ناوەڕاستیشا گرفتێکە دروست بوو هەمان پلان بەکارێهێنین یاخود پلانێکی تر هەیە بۆ ئەوە. بەڵێ لەناو کتێبەکە بابەتێکی تایە لەسەر کۆنترۆڵی پڕۆژە یان بڵین ئەوەی کە ئێمە پێڵین لە بابەتێکی ترە. لە chapter ێک ترە quality پڕۆژە. پڕۆژە کاتێک کە quality یەکەی لاوازە بێ یان ناگاتە ئەو ئامانجەی کە بەپێی پلانەکە کاری لەسەر کراوە، ئێمە قۆناغی هەڵسەنگاندنمان هەیە. بەردەوام پڕۆژە لە بیرۆکەکەیەوە هەتاوەکو جێبەجێکردن و هەنگاوی کۆتایی دایم لە هەڵسەنگاندنایە. واتە لە هەر point ێکا پڕۆژەکە بەرەو لاوازی بچێ، ئەو تیمە پێکەوە ئاماژە بە خاڵە لاوازەکان یان هێواشبوونەوە یان لایەنی سستی پڕۆژەکە ئەدەن. بۆ نموونە بڵێین project ێکمان هەیە لە قۆناغی پلاندانانا ئێمە گرفتمان نییە، چونکە پلان بۆ خۆی draft ێکە و کاری لەسەرەکەی، بەڵام لە ڕووی کرداریەوە کاتێ سەیرەکەی ئاستەنگی یەتە بەردەم، بۆ نمونە لە ڕووی مەوادەوەیە، بۆ نمونە لە ڕووی دەستی کار تەکنیکیەوەیە، بۆ نمونە لە ڕووی شارەزایی و چۆنیەتی جێبەجێکردنەوەی ئەم ئەوەی کە ئینوسین جیاوازە لەوەی کە لە واقعایە. ئێمە زۆر جار لەگەڵ خوێندکارەکان کاتێک کە هەر خوێندکارێک بۆ خۆی بۆ قۆناغی چواری یان کەسێک کە دێ ڕاوێژمان پێ ئەکا بۆ project ێک ئەڵێ من هیچ گرفتێکم لەگەڵ پلانەکە نەبوو بەڵام لە واقعا زۆر مشکلم بۆ هاتووە تۆ چەند بە تیم کار بکەی چەند تەرکیز بخەیتە سەر قۆناغەکانی جێبەجێکردنی پلانەکە واتە تێپەڕاندن نەکەی بۆ ئەوەی کە کار بەڕێ بکەی لە هەر قۆناغێکا کە زانی و گرفتێک هاتوتە پێش پێویستە feedback ێک وەرگری و هۆکاری دروستبوونی گرفتەکە و چۆنیەتی چارەسەرکردنی، تەبعەن لە ئیجتیماعی تەئسیسی هەر پڕۆژەیەکە چەند کەسێک بە ڕاوێژکار یا چەند کەسێک بە قۆناغی پلاندانان سەرپەرشتی ئەکەن لە ناو پڕۆژەکە، ئەمانە ئەرکی ڕاستەوخۆیان ئەکەوێتە سەر بۆ وەرگرتنی feedback ێک لەسەر هەموو قۆناغێک و ئەو گرفتانیش کە یەتە سەر پڕۆژە وەک وتم لە سەرەتا لە دوو شت تێپەڕ ناکا. کات بۆ ئەوەی کە ئەو پڕۆژەیە لەو کاتەیە چۆن جێبەجێ بکرێ کە ئەمە بە ئاماژەی پێدراوە بە PERT analysis یا بە CPM ئەکرێ پرۆگرامە لە هەر شوێنێکا خەلەل هەبێ پێتەڵێ چونکە کات لەسەر پڕۆژەکە تێچوونە چەند دەستی کارێ هەیە چەند ڕۆژ کارکردن هەبووە و هەر ڕۆژێکی کارکردن چەندێک لەسەر پڕۆژەکە کەوتووە کاتێک کەسێک گەر بمبورە پڕۆژێکی بچووکیشی هەبێ ئەو ڕۆژانی کە تێی ئەپەڕێنێ بۆ setup کردنی پڕۆ ئیشەکەی لەم شوێنە لەم دوکانە لەم مارکێتە لەم مۆڵە لە هەر شوێنێک سەیرەکەی بە تێپەڕبوونی کات ئەو لێچوونی هەیە. باش بەم پرسیارێکی تر بکەم ئەگەر بە کورتی وەڵام بەیتەوە ئەی شارەزایی لە پڕۆژەیە مەسەن بۆ نمونە کەسێک کە پڕۆژەیەک وەرەگرێت تا چەند گرنگە ئەو کەسە پسپۆڕی ئەو بوارە بێ مەسەنە پڕۆژەیەکی بوارێکی گرنگی وەکو پردێکی ستراتیژی وەرەگرێت تا چەند گرنگە ئەو کەسەی کە خاوەنی پڕۆژەکەی کەسێکی ئەندازیار بێ یعنی ئەمە تا چەند پڕۆژەکەمان سەرکەوتووترەکە. بەڵێ خاوەنداریکردن یان موڵکیەتی کەسێک کە خاوەنی پڕۆژەکە بێ لەوەچێ شتێکی ئاسایی بێ ئەگەر دوور بێ لە بوارەکە بەڵام ئەو کەسانی کە بە ڕاستەوخۆ لە ناو project ێک کار ئەکەن ئەبنە خاوەنی بە تاکید پێویستی بە دەستەیەکی شارەزایان و ئەزموونی پێشینە هەیە ئەگەر تۆ تیبینیکەی لە شارەکانی هەرێمی کوردستان کاتێک کە پڕۆژەیەکی ڕێگاوبان، پردێک یان پڕۆژەیەک لە هەر بوارێکا دروست کرابێت تەنانەت لە ناو مۆڵێکا براندێک کرابێتەوە یەکەم هەنگاو کە دەستی بۆ ئەبرێ خبرە و شارەزایی پێشووە واتە کەسێک کە دەست پێ ئەکا بەلانی کەم و ئەبێ تا ڕادەیەک شارەزایی لە پێشینەی لەم بوارە هەبێ چونکە ئەزموون کاریگەری زۆر زۆری هەیە لەسەر جێبەجێکردنی لە واقعدا. بەڵێ دەست خۆش مامۆستا با دوا پرسیاریش لە ئەوین خان بکەم ئێوە وەکو سەرچاوە بۆ ئەوەی کە لە کۆلێژەکەی خۆتان دەخوێن ئەو سەرچاوانی کە هەیە بۆ بابەتێکی گرنگی وەکو پرۆژە بەردەستانەکەوێ یعنی بە بەردەوام هەیە یاخود ئەتوانن ئەگەر مامۆستاکانتان داوای زانیاریتان لێ بکەن ئەو سەرچاوانەتان دەستەکەوێ و ئەم کتێبەش تا چەند گرنگە بۆ بەدەستخستنی ئەو سەرچاوانە؟ سەرچاوە بێگومان هەیە سەرچاوە بەڵام بە زمانی تر سەرچاوەکان زۆرن هەم بە زمانی عەربی هەم بە زمانی ئینگلیزی هەم لە کۆلێژی زانکۆیەک بەشی کتێبخانەمان هەیە لە کتێبخانە کتێبی تری لێیە بەڵام زیاتر بە زمانەکانی ترن سەرچاوەکان. لەوانەیە بۆ هەنێک تەلەبە ئەگەر خۆی زمانەکە بزانێت ئاسایی بێت بتوانێت زانیاری لێ بەدەست بێنێت، بەڵام بۆ تەلەبەیەک ئەگەر لە زمانا باش نەبێت زمانی عەرەبی و ئینگلیزی بە باشی نەزانێت ناتوانێت ئەو شتانەی کە ئەیەوێت دەستی بکەوێت و بۆیە ئەو کتێبە گرنگە بۆ ئەو کەسانەی کە زمانیان باش نییە لەبەر دەستیانا بێت و ئەو زانیاریانەی کە ئەیانەوێت لەوە بەدەستی بێنن. دەستت خۆش بێ ئەوین خان زۆر سپاس. بۆ هەریەک لە بەڕێزان سۆران حەمە سەعید مامۆستای زانکۆ لە بەشی کارگێڕی پڕۆژە بەخێربێ سەرچاوان لەگەڵ ئەوین سەباح خوێندکاری قۆناغی چوارەم لە بەشی پرۆژەکان بەخێربێن سەرچاوان بە هیوای سەرکەوتنی زیاتر و کاری. لەم شێوە زیاتر بێت. زۆر سوپاس بۆ بەڕێزتان، سەرکەوتوو بن ان شاء اللە. زۆر سوپاس.